لاهور لە هەر شوێنێک بێت. ڕۆژنامەنووس فوئاد سدیق لە وتارێکدا لەبارەی خوشکەکەی لاهور شێخ جەنگی کە بووەتە سیمبولی وەفا و هێز و ئازایی، بووەتە چیرۆکێکی گەرم لە کارەساتێکی گەورەی مرۆیی نووسیویەتی، خوشکێک بە ناوی ئاوات، خوشکی لاهوری شێخ جەنگی، لەناو بازنەی ئاگر و ئاسندا، بەرانبەر تانک و دەبابە و فڕۆکەی بێفڕۆکەواندا، وەک چرایەکی یاخی لە دڵی تاریکیدا دەرکەوت. دەقی وتاری وشەیەک بۆ ئاواتی خوشکی لاهور لە هەر شوێنێک بێت، نووسینی ڕۆژنامەنووس فوئاد سدیق. لە شەوێکی تەم و مژاوی سلێمانیدا، کاتێک دەبوو شار لە هەناسەی ئارامیدا نوقم بێت، پەردە لەسەر دیمەنێکی تری ئەو شانۆگەرییە کۆنە هەڵدرایەوە کە تێیدا خوێن ڕەنگی ڕەش هەڵدەگەڕێت و مێژوو خۆی دەجوێتەوە. هێزێک کە بە نالۆژیکی فیشەک و فەرمانی سەربازی دەجوڵایەوە، گەمارۆی قەڵایەکی بچووکی دابوو بە ناوی لالەزار. ئامانجەکە تەنیا گرتن نەبوو، بەڵکو ڕووشاندنی ڕۆح بوو، وردوخاشکردنی شکۆی ڕکابەرێک لە بەردەم عەدەسە بێبەزەییەکانی کامێرادا بوو کە وەک چاوی کراوەی مێژوو چاوەڕێی تۆمارکردنی چرکەساتی هەرەسهێنانیان دەکرد. دەیانویست وێنەی تەسلیمبوونێک بگرن کە سبەینێ لەسەر مێزی قوماری سیاسی ببێتە بەڵگەی لاوازی و شکستی ئەوی تر. ئەمە دووبارەبوونەوەی هەمان سیناریۆی نەفرەتی بوو. منی دەسەڵات بە هەموو قورسایی ئاسن و ئاگرەوە هەوڵی سڕینەوەی بوونی منێکی تری دەدا، بێ ئەوەی گوێ بداتە ئەو ڕاستییەی کە لەم پرۆسەیەدا جەستەی شەکەتی ئێمەی نیشتمان جارێکی تر دەتەنێتەوە. پرسیارە وجودییەکە لێرەدا سەرهەڵدەدات، سلێمانی، ئەو شارەی کە کێوی شانی پیاوەکانی لە کێوی ئەزمەڕ بەرزتر دەنواند، ئەو شارەی ڕۆشنبیرەکانی لە قاوەخانە تیۆرییەکاندا بانگەشەی ڕووناککردنەوەی تاریکترین گۆشەکانی مێژوویان دەکرد، ئەو شارەی شێخ و سەرۆک عەشیرەتەکانی بە تەسبیح و مشتەرییەوە سوێندیان بە یەکڕیزی دەخوارد، چۆن بوو لە ساتەوەختی تاقیکردنەوەدا بووە شارێکی پەیکەری مات و مردوو؟ چەندین ساڵە بە دەنگی بەرز دەچڕن، بەڵام بانگەشەکانیان وەک دەنگی دەهۆڵ لە دوورەوە خۆش بوو. ئاخر لە کاتی ئەم شەوی ڕووبەڕووبوونەوەدا دەهۆڵەکە کون بوو، چونکە دیوار دروست نابێت کاتێک هەر خشتێک گومانی لە خشتەکەی تەنیشتی هەبێت. بێدەنگی شار بێدەنگی ئارامی نەبوو، بەڵکو بێدەنگی مردنی متمانە بوو. ڕۆشنبیرەکان قەڵەمەکانیان تەنیا توانای نووسینی شیوەننامەی دوای کارەساتەکەشیان نەبوو. شێخەکانی تەریقەت و گەورەکانی عەشیرەت کە دەبوو ببنە چەتری کۆکەرەوە، لە ژێر عەبای بەرژەوەندییەکانیاندا خۆیان حەشار دابوو. تەنانەت چەند ڕۆژێکیش دوای ڕووداوەکە، هێشتا بەیاننامەیەکی ڕوون و یەکگرتوومان لێیان نەبینی. ئەمەش نیشانەی پووکانەوەی ئەخلاقیی ئەوان بوو. لەناو ئەم بۆشاییەدا، لەناو سیمفونیای گوللە و هەورەبروسکەی ئاگردا، کاتێک دووکەڵی چڕ لە گێژەنێکی قووڵدا دەخولایەوە، لەو چرکەساتەی هەزاران پەنجەرە لەسەر پەلاپیتکەی تفەنگەکان سارد ببوونەوە، خوشکێک بە ناوی ئاوات، خوشکی لاهوری شێخ جەنگی، لەناو بازنەی ئاگر و ئاسندا، بەرانبەر تانک و دەبابە و فڕۆکەی بێفڕۆکەواندا وەک چرایەکی یاخی لە دڵی تاریکیدا دەرکەوت. چەکەکەی ئەو وەفای ڕەها بوو. ئەو پەیوەندییە ئەزەلییەی کە تەماحی کورسی و ترس لە مەرگ هەرگیز ناتوانن بیپسێنن. ئەو لە یەک چرکەساتدا فەلسەفەی شەڕەکەی نەگۆڕی، بەڵکو مێژووی هەڵوەشاندەوە. جەستەی خۆی کردە قەڵایەکی زیندووی مرۆیی کە بەرگەی هەموو تانک و تۆپ و فڕۆکە بێفڕۆکەوانەکانی دەگرت. ئەو زۆر باش لە یاساکانی ئەم شانۆگەرییە تێگەیشتبوو. دەیزانی بریندارکردنی کەرامەت لە کوشتن کاریگەرترە. بۆیە ڕووی کردە کامێراکان و بە هاوارێک کە تێکەڵەیەک بوو لە تووڕەیی و خۆڕاگری، نەیهێشت ئەو دیمەنە تۆمار بکرێت کە دوژمنەکانی دەیانویست. ئەو براکەی لە قووڵایی شەڕەکەدا جێنەهێشت. با بە ڕوونی بڵێین، ئەگەر ئەو شەوە ئاواتی خوشکی لاهور نەچووبایە لالەزار، سیناریۆکە زۆر قێزەونتر لە ئێستا بە خوێن دەنووسرایەوە و دوا بزماریش لە تابووتی پێکەوە ژیانی سلێمانی دەدرا. ئەگەر ئەو نەبوایە، ئەو شەوە دەبووە شەوی کردنەوەی دەرگاکانی دۆزەخ و دەستپێکی تۆڵەسەندنەوەیەکی بێ کۆتایی. ئەگەر ئەو نەبوایە، بەیانییەکەی شار لەسەر دەنگی گریانی دایکەکان و سوێندی تۆڵەی کوڕەکان بە خەبەر دەهات. ئەو بە تەنیا، بە هێزی بوونی خۆی، بووە ئەو بەربەستەی کە نەیهێشت شار بکەوێتە ناو قووڵایی شەڕێکی ناوخۆییەوە کە ئاگرەکەی هەرگیز نەدەکوژایەوە. با لێرەدا بەراوردێکی فەلسەفی لەگەڵ کڵاوزێڕی پێکهێنەری 12 سوارەی مەریوان بکەین. ئەگەر کڵاوزێڕ دوای کارەساتەکە شیوەنی کردە سوێندی تۆڵە، ئەوا ئاوات لە تروپکی قەیرانەکەدا هاواری کردە قەڵغانی بەرگری. کڵاوزێڕ هات بۆ سڕینەوەی پەڵەی خیانەت، بەڵام ئاوات هات بۆ ئەوەی ڕێگری لە لەدایکبوونی پەڵەکە بگرێت. کڵاوزێڕ شەرەفی لەدەستچووی گەڕاندەوە، ئاوات نەیهێشت شەرەف لەدەست بچێت. بەڵام ئەوەی هەردووکیانی پێکەوە گرێدەدا لە هەموو شتێک گەورەتر، لەو شەوە پڕ لە ئاگرەدا. هەردووکیان ترسیان لە دڵیاندا ناشتبوو. ئەوان ئازاتر بوون لە هەموو عەشیرەت و پیاوانی تەریقەت و ڕۆشنبیرانی شار، چونکە ئازایەتی ئەوان لە پێناو بەرژەوەندی و ناوبانگدا نەبوو، بەڵکو لە کانگای وەفایەکی ڕەسەنەوە هەڵدەقوڵا. ئاوات، وەک پڵنگێکی بریندار، خۆی هاویشتە ناو جەرگەی ئاگرەکەوە. کردەوەکەی ئەو شۆڕشێک بوو دژی فەلسەفەی ترس و خۆپەرستی. ئەو نەچوو شەڕ بکات، بەڵکو چوو بۆ ئەوەی پێناسەیەکی نوێ بۆ وجود بنووسێتەوە، وجودێک کە مانای پێکەوەبوونە لەناو مەرگدا، نەک تەنیا مانەوە لەسەر وێرانەی یەکتردا. ئەو شەوە، لە لالەزار، خوشکێک نەک هەر ئەوەی سەلماند کە ژنێکی ڕاستگۆ دەتوانێت مێژوو بنووسێتەوە، بەڵکو سەلماندی کە دەتوانێت ڕێڕەوی مێژوو بگۆڕێت و شارێک لە چارەنووسێکی ڕەش ڕزگار بکات. ئەو، بووە دوا سەنگەری مرۆڤایەتی لەناو جەنگەڵستانی سیاسەتی ئەمڕۆدا.